بینە لە پێشەوەی مەتەڵەکەی برێن کاکە دەرێ ئیدریس کراچی لە سناعی جنوبی کاکە چاوانی دەگە کاکە سلاح بۆیاکچی نەوزادی برایی لە سناعی جنوبی کاکە ئەو سلاح بۆیاکچێکی زۆر عەجایبە ئێوە ڕۆژێ نەوزادی مسەوڕما چێشکەکی لۆ برد بوو ڕات کردبیە بولبول بولبولە چەند جوانی لێ دەرسوو بوو کاکە یوسف ئەحمەد ئیبراهیم لە دهێماتی چاوت ما دەکەی گورە کاکە خان شەوقی سەیدەمینی لەگە عەبدولقادری مام غەفوری چێخوار ڕەحیمی بەرە چاوتان ماز دەکەین چاوی هەموو سەیدەمینیان و هەموو گندەکی ماز دەکەین وای مەتەڵی ئەو زارەمان ئەوەندە مێخۆشە ئەوەندە ترشەوەکی ڕێواسیە بزانی خەرشی ئەو گندەی ناوی چ بوو ئیبراهیم حەسەن بەژی کورە شارەزاییان هەیە نیە دەرێ یەکە پێی دەرێن دوو یەکە پێی دەرێن دوو چیە چیە کاکە چیە یەکە پێی دەرێن دوو دوو برا مەرخت فلیمی هیندیە توش مارەوەدان چیە مەستار یەکە پێی دەرێن دوو مەستار چیە مراوی چاوت دەخۆ مەرەقی گۆشتی مراویە چیە کاکە دەرمانچە بەرێ دەرمانچە سای مەحموودی سێبەرە بەرێ سێبەرە نەخێ چێ دەزانی کاکە وەرە چیە دوژی مەڕیا ئای ئافڵێن یەکە بەخۆی یەکە پێی دەرێن دوو چیە دوو دوونجی مەڕی تەپرەکی لە بۆ کاک ئیبراهیمی بەرز لێ بدان هاچاوە دەخۆم ئیبراهیم لەگە دوونجی مەڕی هەردە پەڕی